بابەتی هۆی زف کۆمپارینگ کوانتیتی زمان هەیە، یعنی ڕێگاکانی بەراوردکردنی هێندەکان، واتە باسی ڕێژە و کەرت و کەڕەتەکانەکەین کە هەمووی ژمارەیە. خاڵی یەکەم ڕێژی سەدیمان هەیە پێڵین پەسەنتج، بەڵام کە ڕێژی سەدی ئەڵین بە ژمارەوە بۆ نموناڵی لە سەدانەوە دیان لە سەدا سەد هەموو شێ بەکارناهێنین بەڵکو ئەڵین پەسەنت. نمونەمان هەیە لە سەری بۆ نمونە لە سەدا پێنج ژمارەیەکمان هەیە ئەڵێ ئەم لە سەدا پێنجم بۆ بکە بنووسین، تۆ لێرە ئەبێ بنووسیت 5% بۆ نمونە 12.5مان هەیە کە ئەویش ڕێژی سەدیە، ئەبێ بینووسین کاتێک کە داوامە لێکا بیکەین بنووسین ئەڵین 12.5% لە سەدا 66.6 ئەڵین 66.6%. خاڵی دووەم دینە سەر کرد، کرد پێی ئەڵین فراکشنز. تەبعەن ئێمە وەکو چۆن لە زمانی کوردیە هەمانە ئەڵین یەک و یەکەم دوو دووەم سێ سێم بە هەمان شێوە لە زمانی ئینگلیزیە ئەو ژمارانەمان هەیە. هەندێ جار ژمارە یەکمانەوێ و هەندێ جار بێ بڵین یەکەم. ژمارە یەک بۆ نمونە ئەڵین وان، ئەگە بڵین یەکەم ئەڵین فێست. ژمارە دوو بۆ نمونە بە ئینگلیزی ئەڵین تو، بەڵام کە بڵین دووەم ئەڵین سەکەند. ژمارە سێ 3، بەڵام کە ئەڵین سێم ئەڵین ثرد. بەم شێوەیە هەتا ئەگەینە کۆتا ڕقم ئەبێ بزانی کە ئەو ژمارەیە چۆنە، ئەوەی تریان چۆنە. واتە ژمارەی ئاساییمان هەیە و ژمارەی پلەیمان هەیە. A quarter of, a half of, a third of, three quarters, a fifth of. ئەم وشانە چین؟ ئەم وشانە هەندێ جار خۆشمان لە زمانی کوردیە هەمانە کە تۆ هەندێ جار ژمارە ناڵی بەڵکو ئەڵی ڕوبعێ یان نیوە یان زیاتر یان کەمتر. لێرە یەکەم وشە کە خوێندمانەوە مەعنای چارەگە یان ڕوبعە، دووەم وشە یانی نیوەیە، سێم وشە هەندێ جار شتێک ئەکەیتە سێ بەشەوە باسی یەک بەشێکی ئەمە ئەلێرە ئەوەیە، یان هەندێ جار شتێک ئەڵی سێ چارەگ لەو شتە، یان شتێکەکەیتە پێنج بەشەوە یەک قل لەو شتە، واروە هەمانە شەش بەش یەکێکی لێبین یان دوانی لێبین یان سیانی لێبین هەتا سەرەکەوینە کۆتا ژمارە. لەکەرتا ئەبێ ژمارەکە بەم شێوەی بنووسین، خەتێکەکەین بەم شێوەی نووسین، یعنی بۆ نمونە لێرە یەک لەسەر پێنجە، یەک لەسەر حەوت، یەک لەسەر هەشت و هەروەها. لێرە تێبینیەکمان هەیە ئەڵین ئەگەر ژماری سەرەوە یەک بوو، واتەوە کۆم سێ نمونەی کە لێرە باسمان کرد و هەرسێکی یەکە، ناڵین ون هەرچە نەخۆشی یەکە، بەڵکو ئەڵین ئە و ئان. طبعا لێرە بیهیشان بەکاربینین پێی ئەو وشەی کە دراوە پێمان ئایا پیتی یەکەمی بزوێنە یان لە بزوێنە. یەک لەسەر پێنج ئە فیفس، یەک لەسەر حەوت ئە سەڤنس، و یەک لەسەر هەشت ئان ئەیت. تێبینێکی تر ئەڵین ئەگەر ژماری سەرەوە لە یەک زۆرتر بوو، یعنی یەک نەبوو ئەوەی سەرەوە، ژمارەکەی سەرەوە دوو سێ زیاتر بوو، ئەڵین چی بە شێوەی ئاسایی ئەنووسرێت. واتەوەکو ژمارە یەک نییە، تەنها ژمارە یەک ئەو شێوە جیاوازی هەیە. ژمارە دوو سێ و چوار هەتا کۆتایی بە شێوەی ئاسایە نووسرێ، یعنی دوو هەردووە ناگۆڕێ بە هیچ شێوەیەکی تر، وە ژماری خوارەوە وەکو پێشووتر بە پلەی ئەنووسرێت. یعنی تێبینیەکەمان لێرە ئەوەیە ئەڵین کاتێک کە ژمارەیەکمان هەبوو ئەمان کرد بە ئەی یان بە ئان، وە ژمارەکەی خوارەوە بە پلەی ئەمان نووسی، ئەمانوت سێم وە لێرش هەر ئەڵین سێم. سێم نمونەیەکە لێرە ئەڵین دوو لەسەر سێ 2/3. نمونەی دووەم سێ لەسەر حەوت 3/7. لێرە پرسیارێک هەیە بۆچی یەک لەسەر سێ کاڵین ثرد وشەکە ئێسی پێوە نییە، بەڵام کاڵین دوو لەسەر سێ وشەکە ئێسی پێوەیە. وەڵامەکەی ئەوەیە کە ئێمە ئەلێرە وشەی یەکەم کە وتمان ئە ثرد وشەکە تاکە، پێویست بە ئێس ناکە، بەڵام کە لە یەک زیاتر بوو دوو سێ و ژمارەکانی تر بوو وشەکان کۆن بۆیە وشەکەی دووەم، بۆ نمونە لێرە وشەکە سەردا یان هەر وشەیەترە ڕقەمێترە، ئەوە ئەبێ ئێسی بۆدا بنین. خاڵی سێم و کۆتایی کەڕەتمان هەیە کە پێی ئەڵێن تایمز، توایس یعنی کەڕەتی دوو، تری تایمز یعنی کەڕەتی سێ، فۆر تایمز یعنی کەڕەتی چوار، و هەروەها کەڕەتی پێنج، کەڕەتی شەش، هەتا کۆتا ژمارە. لێرە نمونی ترمان هەیە هەندێ جار داوامە لێکە کە خۆی بە شێوەیەکدایەتی پێمان ئەڵێ شێوەکەین بۆ بگۆڕە بە شێوەیە تر. بۆ نمونە لێرە ڕێژی سەدیە ئەڵێ بۆم بکە بە کرد. لێرە پێمانی تۆ لە سەدا پەنجا، لە سەدا پەنجا ئەکاتە چەند؟ ئەکاتە نیو. بۆیە ئەگەر داوای لێمان کرد بیکەینە کرد، ئەیکەینە یەک لەسەر دوو، چونکە یەک لەسەر دوو
يعني نيو لسطا بسبنج صد كم بسبنجيتيا شواريتيا كواتا أكاتا ربع يقلسر بينج أقر داوالي ما كرد بيكينا رجي صدي أي كينا لسطا بيست بونو مني ألي أنايث بكبا كرت إمالين يك لسر هشتكا يعني يقلسر دي داو بمان بونو منا ألي بكبا نوسين إما ويتمان أقر يكبي أ و أن دانين ليرا يكا كمان هي ألين a tenth و هر كاميك بي داوي بيچواني كرد بمشيوي تر انوسري طمع ليرا متنها وكو نمونيه حتى هندي تبيني تر ليرا تيبغين هندي نموني وزاري من هيا كبمشيوي هاتوتوا علي چي خال يكم an eighth of the class understood it was بوشاي علي بيكا با ريجي صدي و بوشاي يكتر علي بيكا با شيوي كرتي اگر اي لسر بيبو او بزان الداوي كرتت ليكات ما بس چی به کوردی ترجمه کی اله ام پولا چنه کی تیګشتونه یک بش لهشت بش تیګشتونه اګه برجی صدیبیلین جماره چنه نوسین لسطا کبکاتا یک لهشت واګر بشوی کرت بینوسین چی انوسین دیره خود ولامی بدو لکوتایا ولامکی انوسم نمونی دوام اله 75% of the population are immigrants it is 2/3 2/5 یان 3/4 ليرا علي تشي بكردي علي لسطا حفتا وبنجي دانشتواني او ولاتا كوجبرن واتا مهاجرن علي لسطا حفتا وبنجا بنوسين كاميانا واتا ليرا هلب جاردنا نموني سيم عليت if we change 3/4 to a percentage it will be chi واتا ليرا بوشاي داو بمان علي تشي بكردي اگر سي چارق بغورين change واتا غورين بو ريجي صدي چی انوسین لیره کواتا لیره داوای ریجی صدی مالیکا ابی او سی چارگان او سی ربعا بکینا ریجی صدی